ڕێکخراوە نۆپل بە هەماهەنگی دیگەل بنگەهی لالش تای شاریا چالاکیەکە هونەری ئەنجامدا ژی بۆ وان زارۆکێن ئاوارە کۆبەری چەند ڕۆژان ئاگر بخیڤەتێن وان کەتبوو. ستافێ ڕێکخراوە نۆپل هەر دەستپێ کارودانە ئاگری کەمپاشاریە. ئەم شەب ڕۆژ خزمەتە خەڵکی مێ خۆشتە بیداینە لە کەمپاشاریە. مە ژمارەکە ئەوارە هەیە لە هەڵا لالش ئێک و ئەف چاڵاکێشێک سەبارەت هەندێک هۆزارک قوربانین ئێکێن هەر ڕوویدانێکی نەمە فەرزانی چاڵاکیەکی سرانگۆتنەکی و چەند ئەندامی ڕێکخراوەمە نۆپل دەدابەشدارن. وان زارۆکە سازکەین ژ بۆ پێی خەمەت هەندێک کۆبارەخوانێن دەرونی هەرچوا بێت کچێک بەرە باشتر بە بچیت و ئینشاڵە ئەف ئاگریوان کەمپێژی دەمێت زۆر نێزیکدا ئەوان کەمپا چارەسەر بکەن و ئەف خەڵکیێمە ڕاستیژی باردەخۆوە نەهەندێ باشە زبەر نەسەر کەمپی خۆڤە و زۆر زوپاس خەناتە سەماتکەم وگەرە بکەوێتە سەر جاڤە. ناوی قناتی دکەم ئەم هەلمەهامیابوونە خوددان ئەم گەلەنگ مەمنونی دوینە دەرەنگ نەبوو کەونلمەە بوانە خوددان ئەم گەلەکی دڵخوشببوون و لمەبوونە خوددان ئوم سپاسیا قناتی دەکەن تووەڤرو کەلگەلمەکار بووی و دلیڤان زارووە خوشگرین و ئەم هەمی گەلەکی دڵخوشن و لمەبووینە خود گەلەکیش بەری هەمووا فێر بوون شەرکل نێڤازاروە دەکردنەتە و یاری بوو هەم یاکردن و دلێت هەمیا خوشگرین ئاگریش بیرێ برین دڵخوشگرین. مەرەم ژڤێ چاڵاکیێ ئەوە کوزارۆک دڵخۆش ببن و ژبیرکردنە وان دیمەنێن بەسەر واندا هاتین. Thank you.